لەگەڵ ڤینۆس کارەکەت بناسێنە. فروج فرێش هەمیشە لە خزمەتی ئێوەی خۆشەویستدایە. وەک ئەرکی هەمیشەیمان لە هەوڵی بەردەوام دەین بۆ خزمەتکردنی ئێوەی خۆشەویست بە باشترین شێوە. ئیڤێنتی کردنەوەی شۆڕومی نوێی فروج فرێش بە میوانداریکردنی کڕیارە ئازیزەکانمان. باشترین هەڵبژاردە ئێمەین بۆ دەستکەوتنی بەرهەمی تەندروست. ئامادەین بۆ گەیاندنی داواکاریەکانتان بە کەمترین کات. فروج فرێش بۆ دابینکردنی مریشکی فرێش و خۆشکرا و سەرجەم پارچەکانی وەک سنگ و ڕان و باڵ و جگەر و سیقەتۆرە بە شێوازێکی تەندروست و پاک و خاوێن. ناونیشان: سلێمانی، ڕزگاری خواریانی ئاشتی. ژمارەی مۆبایل: 0570 540 41 41.